بیسەرانی بەڕێز لە حرفەکان سڵاو و ڕێزی ئێمە و هاوکارانم لە کورتکانەڵەوە پێشکەشتان بێ. شنەی مێرپەروەرم و لە خزمەت ئێوە و میوانی بەرنامەکەمدا. ساڵ بەسەر شەهیدبوونی ژینای نیشتمان بەدەستی کۆنەپەرستان و تاریخپەرستانی سەردەم تێدەپەڕێت. ساڵێکە ژنان سەلماندیان دەتوانن داینەمای شۆڕش و گۆڕانکاری کۆن بن لە کۆمەڵگەی ئێراندا. ژنان لە شۆڕشەکانی ئێراندا سەرەڕای بوونی کۆمەڵگەیەکی پیاو سالە هەڵگێنداوە بە بەشداریان لە شۆڕشەکاندا بیست و دەخوازەکانی تیۆجی ژنان بێنە بەرباس. لە شۆڕشی ژینادا ئەم بەشداریە گەیشتە لووتکەی خۆی. لە ماوەی 44 ساڵی تەمەنی کۆماری ئیسلامیدا ژنان لە هەموو بەرفەتێک بۆ دەستەبەرکردنی مافەکانی تێکۆشاوە. بەڵام دەتوانی بڵین لە شۆڕشی ژینادا کە شۆڕشێکی پێشکەوتن خوازان نەبوو، ژنان ڕۆڵی سەرەکییان تێدا گێڕا. تا چەند ئەم شۆڕشە دەتوانێت ئاکامی دڵخوازی ژنان کە یەکسانی و خەبات دژی هەر جۆرە هەڵاوەردنەکە بێ؟ بۆچی دروشمی مەرد میهەن ئابادی کە بەرامبەر بە دروشمی ژن ژیان ئازادی لەلایەن ناوەندگراکانەوە هاتە ئاراوە هەر زوو لەلایەن گەلانی ئازادی خوازەوە ڕەتکرایەوە؟ لەم پەیوەندیدا چاوپێکەوتنێکمان دەبێت لەگەڵ بەڕێز خۆشکەتوبای ئەلیاسی چالاکی بواری ژنان لە وڵاتی نۆروێژ. زۆر بەخێر بێ خوشکەتوبا، ئەوکاتت باش و سپاس بەوەی کە داوەتەکەمانت قبوڵ کردبێتە ستودیۆ. وەکو یەکەم پرسیار دەپرسم، شۆڕشی ژینان بە دروشمی ژن ژیان ئازادی دەستی پێکرد. ئەم دروشمە لە ڕاستیدا ڕێنەسانسێک بۆ بەڕوانگیەکی یەکسانی خوازانە و دادپەروەرانە. تا چەند چالاکیەکانی ژنان و بەخراوەکانی ژنان لە ئاست ئەم دروشمە و شۆڕشەدا بوو؟ سەرەتا سوپاس بۆ ئێوە و سڵاو ڕێزی تایبەتیشم هەیە بۆ بینەرانی کورتکەناڵ. لە پەیوەندی لەگەڵ پرسیارەکەتان توزێر ڕاوەستم لە پێشە ڕۆمە سەر خودی دروشمەکەوە. بەبڕوای من خودی دروشمی ژن ژیان ئازادی هەروەک بەڕێزیشت ئاماژەت پێکرد دروشمێک بوو کە هەر لە دادپەروەری دروشمێک بوو کە دەڵاڵەتی لە کۆمەڵگەیەکی یەکسانە کرد و خودی ئەم دروشمە جێگای سەرهەڵدانەکەی کە کۆمەڵگای کوردستان بوو نیشاندەری ئەوەی کە ئەم کۆمەڵگایە سەرەڕای ئەوەی کە ئەوانیش کۆمەڵگایە بوون بە درێژای مێژوو زۆرمیان لە ژن کردووە بمانەوە و نەمانەوەیە. بەڵام دیسانیش مادام ئەم دروشمە لەوەیدا سەرهەڵەدا نیشانەدا کە ئەم کۆمەڵگایە ئێستا ئەیانەوێ ڕۆڵی ژن گرنگ بنوێنن و ئەیانەوێ ئەو نادادپەروەریانەی کە بە درێژای مێژوو دەرحەق بە ژنان کردووە کۆتایی پێبێ. بەڵام یەکچت کە زۆر گرنگە ئێمە لە بیرمان نەچێت لە ژێر دروشمی ژن ژیان ئازادیدا نابێ بیشارینەوە. ئەویش ئەوەیە کە ڕەنگە زۆرجار خوێندنەوەی ئەوە کرابێت بۆ شۆڕشی ژینا کە ئەمە شۆڕشی بووە تەنیا ویستوویەتی هەڵاواردن و ڕەگەزی کۆتایی پێبێنێ. بەڵام هەموومان نەزانین کە ئەم شۆڕشە شۆڕشێک بوو کە ئەویست هەموو جۆرە هەڵاواردنێک کۆتایی پێبێ، واتە هەر لە هەڵاواردنی ڕەگەزی بگرێتە هەڵاواردنی نەتەوەی زمانی، مەذهەبی، ئەتنیکی، گروپی. هەموو ئەم هەڵاواردنانە هەڵاواردن دلێک بوو کە ئەم شۆڕشە دژی ڕاوەستا بوو و ئەویست کۆتایی پێبێنێ. لە پەیوەندی لەگەڵ خودی پرسیارەکەتاندا ناچارم زۆر بەباشکە و بڵێم کە کاتێک کە باس لە ڕێکخراوەکەین، ئەوێ ڕێکخراو هەمیشە لانیکەمەکەی هەنگاوێک لە پێش کۆمەڵانی خەڵکەوە بێت، هەم لە تێڕوانینەکانیان، هەم لە هەڵسوکەوتەکانیان، هەم لە چالاکیەکانیان، هەم لە بەرنامەی پرۆگرامەکانیانەوە ئەبێت هەنگاوێک لە پێش خەڵکەوە بن. بەڵام لە شۆڕشی ژینادا ئێمە بۆمان دەرکەوت کە بەڕاستی بە تایبەتی هەم خەڵک لە پێشەوە ڕێکخراوەکان بوو، هەم ژنانی ناوخۆش زۆر لە پێشەوە لە ڕێکخراوەکانی ژنان بوو. هۆکارەکەش بەبڕای من ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە بەداخەوە ڕێکخراوەکانی ژنان هەتاوەکو ئێستاشی لەگەڵبێ، ئەڵبەت مەبەستم زیاتر لە تاراودەیە، ڕێکخراوەکانی ژنان لە تاراودە تاوەکو ئێستاشی لەگەڵ بێ پێیان وایە کە بۆ ئەوە دامەزراون کە کاری کولتوری و کاری کۆمەڵایەتی بکەن لە حاڵەتێکدا کە ئەبینی خواستەکانی ژنان، ویستەکانی ژنان بە درێژایی مێژوو بە تایبەتی لە خەباتە فمینیستیەکانە ئەیبینی کە واستی سیاسی بوون، ژنان ئەیانەوێ
خواستەکانیان ویستەکانیان مافەکانیان لە ڕێگای سیاست و سیستم و دادپەروەریەوە جێبەجێ بکرێ. واتە ئەیانەوێ واتە خواستەکانی ژنان خواستێکی سیاسی نەک خواستێکی تەنیا کۆمەڵایەتی کە ڕێکخراوەکانی ژنان بڕۆن خۆیان خەریک بکەن بە کاری کولتوری و شەواهەنگ دروست بکەن و دەکۆن و کۆبوونەوە دروست بکەن و خواردن دروست بکەن و خەڵک لە دەویزە کۆبکەنەوە جا هەر بۆیە ئەبینین کاتێکیش کە شۆڕشێک لە ژێر دروشمی ژن ژیان ئازادی سەرهەڵەدار ڕێکخراوەکانی ژنان ناتوانن وەڵامگری خواستەکانی ژنانی ناوخۆ بنوێ بە پاشەوەی ئەوان ئەبن و هەنگاوێک لە دوای ئەوانەوە بە بڕوێن من ڕێکخراوەکانی ژنان ئەبوایە لە کاتی سەرهەڵدانی ئەم خەباتەدا زۆر کار هەبوو ئەیانتوانی بیکەن کە نەیانتوانی ئەنجامی بدەن ئەویشەوە بوو کە ئەیانتوانی بۆ نمونە بەتایبەت لە دەرەوەی وڵات کە هەموومان بینیمان کوێر و کۆمەڵگاینی و دەوڵەتی دەرگاکانیان ئاوەڵا کردبوو بۆ وەرگرتنی بیرۆڕای جیاواز بۆ وەرگرتنی ئەوەی کە هەیئەتەکان بڕۆن و سەردانیان بکەن و گوێ لە خواستەکانیان بگرن ئێمە ڕێکخراوەکانی ژنانمان بوو لە ماوەی ئەو هەموو مانگەدا کە خەڵک لەسەر شەقام بوو هەیئەتێکیان دروست نەکرد کە بتوانێت سەردانی نیە و کۆڕ و کۆمەڵگانی و دەوڵەتیەکان بکات وە لەباری سۆسیال مێدیاشەوە کە ئەمڕۆ بمانەوە نەمانەوەی سۆسیال مێدیا دەورێکی زۆر زۆر گرنگی هەیە هەر لە کاتی سەرهەڵدانی شۆڕشەکەدا یەکێتیەکانی ژنان ڕێکخراوەکانی ژنان ئەیانتوانی بۆ نمونە لە ڕێگای سۆسیال مێدیاوە ئەو شۆڕشە بەربەریتر بکەن و کاریگەری یەکجار زۆرتریان هەبێ لەسەر کۆمەڵگای ناوخۆ و هەتا دەنگی ژنان لە ڕێگای سۆسیال مێدیاوە زیاتر بگێنن بە کۆڕ و کۆمەڵگای نێودەوڵەتی کە ئەوەشیان نەکرێ بگەڕێنەوە لایەکی دیکەشەوە بەڕاستی نەک تەنیا ڕێکخراوەکانی ژنان بە بڕوای من هەتا حزبەکانی ژنان ناتوانی سیمایەکی یەکسانی خوازی لە کار و چالاکیەکانی خۆیاندا دەربخەن واتە ئەمان بینی لە کۆڕ و کۆبوونەوە و سمینار و کۆنفرانسەکان کە ڕوویان تێکرد ئەکردن هەمیشە وتە بێژەکانیان پیاو بوو من لە حاڵەتێکە کە شۆڕشی ژن ژیان ئازادی ئەوەی ئەویست کە هەتا دەبڕووکەشیش بێ ئەوانە سیمایەکی دادپەروەریانە سیمایەک کە گرنگی بە ڕۆڵی ژن بە سیاسەت دابدا نەمان بینی لە حزبە سیاسەکانیشدا کە ئەم سیما ئازادی خوازی و یەکسانی خوازی لە کردەوەکانیاندا و لە کار و چالاکیەکانیاندا دەربکەوێ ئەمە خاڵێکی لاواز بوو کە بە بڕوای من ئەکرێ لە مەودا لە ساڵوەگەڕی شۆڕشی ژینادا ڕێکخراوەکانی ژنان ئاوڕێ زیاتری لێبدەنەوە وە کاری باشتری بۆ بکەن وە بەرنامەی پرۆژەی باشتری بۆ دابنن بۆ ئەوەی بتوانن وەڵامگری یا پشتیوانی دەنگەکانی ژنان لە ناو باسی دیاسپۆرا و ژنان و نەقش و ڕۆڵیان لە کۆمەڵگای دەرەوە کرد و باسی حزبەکانت کرد بەڵام ئەگەر بێینەوە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران ڕاستە ژنان بە گشتی بە درێژایی مێژوو بەرهەنگاری زوڵم و ستەمەکان بوونێتەوە وە ژنانی کوردستانیش ویستیوانە هاوشان لەگەڵ ژنانی ئێران بڕۆ بەڵام ژنانی کوردستان تەنها کێشی حیجابیان نەبوو خۆت باش ئیشارەت پێکرد ژنان لەگەڵ ئەوەی کە داخوازی ئازادی و مەبەستە کۆمەڵاتیەکانیان بۆ کێشەی مەتەوایەتیشیان هەبووە هەموو کات هەوڵیان داوە کە ئەوێ ڕای بەربەستە کۆمەڵایەتیەکان باس لە کێشە نەتەوایەتیەکانیشیان ئەوە زۆر ڕاستە من پێم وایە کە ئەمە زۆر بەڕوونی لە خەباتی جەماوەری خەڵکی کوردستاندا ئێمە بە ڕوون و ئاشکرا بینیمان کە ڕەنگە کێشە و ژنانی نەتەوەکانی دیکە بەتایبەت نەتەوەی ساودەس وەکو نەتەوەی فارس کێشەی ژنان تەنیا حیجاب بووبێت مافەکانی ژنان بووبێت بەڵام ئێمە لە کوردستان بینیمان کە ئەو شۆڕشە داکۆکی لەوە ئەکرد کە کورد نەتەوەیەکە زمانی پایماڵە کرێ مافەکانی لەبەرچاو ناگیرێ لە دەسڵاتی سیاسیدا بوونی نیە و مافە نەتەوایەتیەکانی لەبەرچاو ناگیرێەوە زۆرم و ستەمی نەتەوایەتی لێ کرێ هەر بۆیە وایە ئێمە داخوازەکانمان لەگەڵ ژنانی ناوەندا زۆر جیاوازی هەیە نێنیمان هەر لە سەرەتای شۆڕشەکەەوە دروشمی ژن ژیان ئازادی وە دروشمی سەر لە کوردستانەوە سەری هەڵدا ئەمە هەموومان نەزانین و دووپاتەمان و سەڵپاتەمان دەبێتەوە بەڵام ناوەندگراکان بەتایبەت سەڵتەنەبەت کڵەبەکان هاتن لە بەرامبەر ئەم دروشمە پێشکەوتن خواز و مترەقیە دروشمی مەرد میهەن ئابادیان هەڵبژارد و بەردەوام ئەیانوتەوە بەڵام بینی خەڵک دەستی ڕەدی لێنان و قبوڵیان نەکرد ئەو دروشمە جێ نەکەوت وەکو ئەوان ئێ ئەمیست
هدوا بوش قرأت وبالرغم من رنجة هو كارك يقدر يتوب ويك كاتيك دروش ميج أو تري كيلو بشتم دروش ما ويا وأم دروش ما واتايتشي برنجي كيتشي هرو برز دامج بيكر اواني كلو بشتي دروش ما كوبن ما وان قرا كان بون والسلطنة خوازة كان بون وميجو نیجو ایرانیش نشانی داد که خودی نوان گرکان و سلطنت خوازکان نیجو یکی پرلستم کاریانه و آوانیش به مورخ ویان و نظامی کمر اسلامی ایران ظلم استمیان به متوکانی ایران کرده و حالا و دنیا حتی به واسعیت کرده و جا هم به حالا و دنیا رجزی و بگرتا حالا و دنیا مذهبی زمانی همه امانه سرچاوکی برای تو به سردمی پاشایتی و این هنوان گیندین به حکومتی آخونده کن با ایما جار بوده به برای من مادم اوان لپش خودی ام دروش موابون به خودی دروش مکنی توانی جیه بگری دوائش اوان دسته که زور زور کمنه من نشان داری اوه که او خلقی که ناوند گران و سلطنت وازن کسانی که زور زور کمن به نیو جغرافیای ایران ده هر بوینی هم توانی دروش مکنشان نیتوانی جیه بگری تو زو کتای پیهات اصو دور دیمانی ام بزوت نوا بر برینا و آخری که لساله کتی اپارید پیدوای ام اصو دور دیمانی ام بزوت نوا مفوازانه بگشتی چون ای بینی دگدانه و چیه بوی؟ ببرای من پیوست چاوید با بارودوخی هم نورفویی هم دروایی کماری اسلامی ایران دا بودیارن بو اوی ام آسوی من زیادی برون بیتوا بفهمان از این چوار زیادی بی چوار بویی ام حکومت لسرکارا و لکاتی حکم سرکاری و اتاوکو استا کمالبای ایران کمالانی خلق بارودوخی عبوری و روش دو روش جانیان روز فقیری و هجار زیاده را کمالگا لباری سیاسی و خلق سرکوده کری مفو آزادی کنی لبرچاو نگیری خلق لزندان کری اعدام بردواما نتوکانی ایران و جیر زور مستمی که زوری نتوایتی دن و لباری نیوکوی و کماری اسلام ایران و که حکومت یک توانای بر رو بری اولاتی نیا و اتوان بیجم توشی قیران و فوی بوا مشروع و تی خویدن و خلقه که خویده لدست داوا خلق روز دو روز زیاد رول فقیری و هجاری دکن حتی ویلیات و که زور جر اندامی که بنامالا ناچار ارگانکانی لشی خوی بفروشه با اوی بجین جانی بنامال که دابین که اما لباری نوفوی و لباری نیونتویش و همه من دبینیم که کماری اسلامی ایران روش لدوی روشت زیادتر ترک دکیویتوا به اوی که دخالت لولاتانی دورو بری خویده دکات لبر اوی که پشتیوانی لگروپ تروریستی کن دکات لبر اوی سرمایه اولات تطالانکات و خرجی گروپ تروریستی کنی هم لمنطقه و هم لتوای دنیا دکات بوتا رژیم که وکو رژیم که پشتیوانی گروپ تروریستی کن چاوی لدکری تریکوت و توا تحریم که یک جار زوری لسره و به هوی اوی که ده ایویت مسئله اتوم اوانه دولم اخوی دولم متکلو باره و اویش بخوی مترسیه که گوره لسر کنگو دولتی اما واکا که کماری اسلامی ایران ورده ورده وکو مترسیه بسر کنگو نتویش چاوی لبکره جا رژیمی که اول باری نوکفه و اومشو اوتیل ماوه خلق براسی لود وزراون خلق ماوانوه با دیجی را اوستن لباری نوکفهی چه و او بارو دوخه که همو مانو بینیم که چون کوت و دیجی رفشار و تحریم کانوه لپاری اوشتا بینی من که لشورشی جنجیان ازادی لشورشی جیناده براسی ایتر ویلی هاتوه که خبات کردن به دجی کماری اسلامی ایران بو به بیرو باور و تیه کل بو لگل روح و خوینی کمالانی خلکی ایران دا البته بگشتی مبست ما اکثریت او رژیمی ناوی دجبران کماری اسلامی ایران حتی دیل زیاد بونده زیاد روژه انده زیاد بونده
ولان گرانی کوماری اسلامی ایران هتا دی کم دبنوا رزش کوتو تنو رزکانی خویا و خلق زیات پشتی لو دکا اوانی پال بر رژیم و ادم دوزرا و قیزرا و دملو کومالگای ایران دا جا بو تیروانی نو بدروای من اتوانی زور هیوادار بین که او رژیم برو نمانه چی و برو حضور چی و زور نخیانه ایم مرگی او رژیم دبینین چون که خلق ورده ورده گیشتون با قناعتی که ترسی کشیان در قمار اسلامی ایران نماوه چون که اون رژیمی که اصلا ماهیه تکی لسر ترس و توقعان زندان از رابو و لرگای سرکوت و زندان و اعدام و خلقی ناچاره کرد که دسلاته که قبول کن استایت شورشی جینا او ترسشی روانده و که خلق او ترسشی اندون نما که واتا اتوانین هوا دار بین که او رژیم نزید لمرگ و زور نخیان ایما شایی مرگی کماری اسلامی ایرانی گرد به هیوای روخان رژیم کماری اسلامی سرکوتنی شارشی جینا سپاس با بشدارید خوشکتو با سپاس با ایوش و سپاس با هاوریانی استاوی کل کنالش بینرانی خوشویست و عزیزی کرد کنال سپاس لوی لگل من بوم چالتان لسر کرد کنال به